یارییەکی فۆلکلۆرییە و پێی دەڵێن کەڵەمستانێ کە دوو شاری لە ئێوارەیەکی مانگی ڕەمەزانی پیرۆز کۆکردۆتەوە ئەویش تەقتەق و شاری ڕانیەی دەروازەیە. لە دەستپێکی یارییەکە سەرپەرشتیارانی هەردوو گروپ ئامادەکاری دەکەن و هەوڵی بەدەستهێنانی زۆرترین خاڵ دەدەن بۆ ئەوەی شارەکەیان سەربکەوێت. ئەو یارییە یارییەکی فۆلکلۆری کوردەوارییە، بەتایبەتی لە سنوورەکان لە شارە کوردییەکان. شێوەی یارییەکە یاری کاڵەمستێنی پێ دەڵێن، لە هەندێک شوێن پشکیلانی پێ دەڵێن. ئەو یارییە بەو شێوەیە بڵێین دوو گروپ دانیشن، گروپی ئەو بەر ئەنگوستیلەیەکی پێ لە ناو دەو دەستی دایدەنێ. گروپی ئەو بەر کە بەرامبەری دەیکات دێ دەسەکان دەچوێنێ، کە دەسەکانی چوان ئەو دەستێک کەوتی بچی هیچ تێدا نییە. ئەو دەستێک کە هەڵی دەگرێ دەڵێ بۆ من ئەوە بە خاڵێک دەنووسرێ، بەڵام لە کاتێکدا بڵێ ئەو دەستە گوڵ بە دوو خاڵ دەنووسرێ. وە ئەمساڵ و یەکەم جارە لە تەقتەق لەگەڵ شارەکانی تر، هەرچەندە کۆمەڵە گەنجێکی تر لە تەقتەق وەکو خولێکیان لێ کردۆتەوە بە مەبەستی دۆڕان و بنەوە، بەڵام تایبەتە بە ناو تەقتەق، تیپەکانی تەقتەق بەشداری دەکەن و یەکەم جارە ئەمساڵ برادەرانی ڕانیە هاتن و ئەمشەو شەوێکی خۆش دەبێت کە لە تەقتەق ئەنجامی دەدەین. هاوڵاتیانی شار بۆ دیدەنی و چێژوەرگرتن لە یارییەکە وەکو هاندەر کۆبوونەتەوە، بەشداربووانیش ڕایدەگەیەنن، ئامانجیانە لە ڕێگەی ئەم یارییەوە پەیوەندییە کۆمەڵایەتییەکان لە نێوان شارەکان زیاتر بکەن. زیاتر ئامانجمان ئەوەیە پەیوەندییە کۆمەڵایەتییەکان پتەو دەکەین، هەر شەوە و لە شارێک، هەر شەوە و لەگەڵ گروپێک یاری ئەکەین و کاتێکی خۆش بەسەر دەبەین. هەموو شارەکان لەیەکەوە نزیک بن، جا بە هەر هۆکارێک بێ ئێمەش بەو هۆکارە پێمان خۆش بوو چەند گەنجێکی خۆشەویست، چەند کەسایەتیەکی بەڕێز پێشوازیان بکەین لە شارۆچکەی تەقتەق، لە کۆنەوەش لە تەقتەق ئەنجاممان داوە. بێجگە لە قەڵادزێ و لە ڕواندز بەرنامەمان هەیە لەو شەوانەی ڕەمەزان کە ماون سەردانی شاری کەلار و کۆیەش بکەین، هیوادارین تەبعەن چوارقوڕنەش بە هەمان شێوە، هیوادارین بتوانین بۆ ماوەیەکی کەمیش بێ بزەیەک خەندێک بخەینە سەر لێوی بینەران و هەروەها ئەو یاریە کوردەواریانەش بە شێوەیەکی جوان نوێ بکەینەوە. تا درەنگانێکی شەو بەدەم چا خواردنەوە و گێڕانەوەی سەرگوزشتە و نوکتە و پێکەنین و هەڵپەرکێ یاریزانان بەردەوامن. لەمساڵدا یاری کەڵەمستانێ بەهۆی پەتای کۆڕۆناوە دواکەوت و لە وادەی خۆی ئەنجام نەدرا. لە ناحیەی تەقتەقەوە کاروان نازم، گەلی کوردستان.